بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه اما بعد. بەڕێزان خۆشەویستان، ئێمە لەم بەرنامەیە ئینشاءاللە کۆتایی بەم بابەتە دەینین، ئەو گومانەی کە پێشتر ئاماژەمان پێکرد کە بریتی بوو لەوەی کە خوای گەورە تەنیا وەعدی پاراستنی قورئانی داوە و سوننەتی پێغەمبەر درود خوای لەسەر بی لەناو چووە و ئەوەی کە گەشتوتەمە هەمووی گۆڕانکاری بەسەردا هاتووە، لە بڵێن هەلبەسراوە، بڵێن نووسرایتەوە بەبێ ئەوەی مەسەلەن کە ڕاست بیت. ئەمە بەڕاستی ئێمە پێشتر ینی باسی چەندین خاڵمان کرد و ئاماژەمان پێکرد کە بەڵگەمان هەیە لە قورآانی پیروز و لە سنەتی پێغەمبەر درودی خوای لەسەر بی، بەلکو بەڵگەی عەقلی و لۆژیکیش لەسەر ئەوەی کە خوای گەورە وەعدی پاراستنی دینی داوە، وەعدی پاراستنی شەرع و وەحی داوە، ئەویش کە قورئان و سوننەت دەگرتەوە و یعنی ناکرێتن بەڕاستی کەسێک بڕوای وابی کە خوای گەورە قورئانی پاراستووە بەبێ ئەوەی مەسەلەن کە سوننەت پارێزراو بی، لەبەر ئەوە چونکە لەو کاتە بەڕاستی ناتوانیتن دەیان فەرمانەکانی خوای گەورە جێبەجێ بکە ئەگە بێت و کەواتە ئەم فەرمانانە ئەم ئایەتانە چ سوودەکی هەیە ئەگە بێت و ئێمە نەتوانین لە ژیانی خۆماندا بەرجەستە بکەین. یعنی خوای گەورە لە دەیان ئایەت کاتی کە باسی ئەوە دەکە کە فەرمان بە موسڵمانانە کە ئەم ئایەتانە هەمووی خیتابەکە لە بۆ ئیماندارانە، لە بۆ موسڵمانانە کە ئێوە دەبی بە شوێن پێغەمبەر بکەون. دەیان ئایەتی تر کە خوای گەورە فەرمانەکە بە موسڵمانان کە ئێوە دەبی جێرایەلی فەرمانەکانی پێغەمبەر بن درودی خوای لەسەر بی، دەبی حوکمەکانی پێغەمبەر درودی خوای لەسەر بی، ئەمر و نەهیەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم بە هەند وەربگیرێتن و جێبەجێ بکەن لە ژیانی خۆتاندا. یعنی خوای گەورە تەنیا ئەم ئایەتە کیفایەتە کە خوای گەورە سوند دەخوت بە ذاتی جەلالی خۆی کە دەفەرمێت فلا وربک لا یؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما، کە دەفەرمێت نەخێر سوند بە ذاتی گەورەی خۆی دەخۆت کە ئەوان بەڕاستی ئیمانیان تەواو نییە، ئیمان ناینن ئەگە بێت و ئێوە ئەگە بێت و ئەتوو نەکەن بە حەکەم، ئەگە بێت و بەجێ تو نەکەن، ئەگە بێت و جێرایلی فەرمانەکانی تو نەبن، ئەگەر بێت و بە حوکمی تو ڕازی نەبن، تەنانەت نەک تەنیا ڕازیبوونەکێ بڵێن ڕووکەشی، بەلکو لە ناخ و دەروونی خوشیاندا تەسلیم بن بە حوکمی تو، بە قەزائی تو، بە فەرمانی تو. کەواتە بەڕێزان چۆن دەکرێ یعنی فەرموو بە هەر یەک لە ئێمە بێتن ئەم هەموو ئایەتانە لە قورئانی پیرۆزدا هاتووە، ئێ باشە چ سوود لە حفزی قورئان دەمینتەوە ئەو وەختی ئەگە بێت و ئەم ئایەتانە من و تو هەموومان کەس لە ئێمە نەتوانیتن جێبەجێ بکە، چ سوودەک لەو حفزە دەمینی؟ یعنی ئاخر خوای گەورە چۆن دەکرێت تەنیا یعنی وەعدی دابی کە قورئانی بپارێزی وەکو ئایەتەکان، وەکو سوڕەتەکان، وەکو پیت و پیتەکان و وشەکان، بەبێ ئەوەی کە یعنی وەعدی دابی کە ڕوحی قورئان بپارێزی. ئێ ڕوحی قورئان سوننەتی پێغەمبەرە درودی خوای لەسەر بی. کاتی کە خوای گەورە وەعدی داوە کە قورئانی بپارێزی، دەبی ڕوحەکەشی لەگەل بپارێزی، ئەویش کە بریتیە لە سوننەتی پێغەمبەر درودی خوای لەسەر بی. چونکە ئێمە ناتوانین قورئان جێبەجێ بکەین، بەرجەستە بکەین لە ژیانی خۆماندا، ئەگە بێت و ئێمە یعنی بڕوامان وابی کە سوننەتی پێغەمبەر درودی خوای لەسەر بی هەمووی لە ناو چووە و یعنی کەس بۆی نییە یان کەس ناتوانیتن ئیش پێ بکە یان کەس یعنی بۆی نییە پشت پێ ببەستی. بۆیە بەڕاستی ئەوانە یعنی هەمووی بەڵگەی عەقلین کە جگەی لەوە کە پێشتر گوتمان لە قورئانی پیروز چەندین ئایەتمان باس کرد وەکو نمونە وای لە زۆرن لە فەرموودەی پێغەمبەر صلی الله علیه وسلم چەند نمونەیەکمان باس کرد لەسەر ئەوەی کە خوای گەورە وەعدی داوە کە سوننەتیش بپارێزی نەک تەنیا قورئانی پیروز. بۆیە بەڕێزان یعنی خاڵێکی تر ماوە ئەویش یعنی لەم بەرنمەیە ئاماژەی پێ دەکەین، ئەویش ئەوەیە کە ئێمە بەڵگەی مێژوویشمان هەیە. یعنی بزانە بەڕێزان ئەمە چەند بەڵگە لە قورئانی پیروز، بەڵگە لە سوننەتی پێغەمبەر درودی خوای لەسەر بی، بەڵگە لە بەڵگەی عەقلی منطقی و لۆژیکی لەسەر ئەوەی کە خوای گەورە سوننەتیشی پاراستووە نەک تەنیا قورئانی پاراستووە. ئەوجا بەڵگەیەکی تریشمان هەیە، ئەویش بەڵگەی مێژوویی لەسەر ئەوەی کە بەڵێ فعلا خوای گەورە سوننەتەکەی سوننەتی پێغەمبەرەکەی پاراستووە. ئەوەی کە شارەزاییەکی یعنی کەم هەبی لە بڵێن لە ژیاننامەی ڕاویەکان یان لە مێژووی ئیسلامدا کاتی چۆنێتی مامەلەکردنی. هاوڵانی پێغەمبەر درودی خوای لەسەر بی کە ئەوان یەکەم کەس بوون کە فەرموودەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم کە دەیانبیست لە خودی پێغەمبەر صلی الله علیه و سلم چۆن مامەڵەیان دەکرد لەگەل ئەم فەرموودانە، دوایێ چۆن یعنی فەرموودەکان دەیانگێڕاوە، گواستیانەوە لە بۆ شوێنکەوتووەکان، ئەوانی تر لە بۆ ئەوانەی لە دوای خۆیان، ئەوانی تر لە بۆ ئەوانەی لە دوای خۆیان، هەتا لەو سەردەمەی کە کۆ کراوە و تەدوین کرا لە کتێبەکان کە پێ دەگوترێ دەواوین السنە. و یعنی ئەوەی کە شارەزاییەکی کەمی هەبی، سادەی هەبی لە یعنی ئەو هەموو زانستە کە زانایان دایانناوە، کۆمەڵێک زانستی زۆر بڵێن وردمان هەیە کە زانایان دایانناوە کە لە بۆ ئەوەی کە بەڕاستی هەموو ئەو زانستانە بۆ خزمەت فەرموودەی پێغەمبەر درود خوای لەسەر بی بۆ جیاکردنەوەی فەرموودەی جێگیر و ڕاست و صحیح و ثابت لەگەل فەرموودەی ئەوەی کە بڵێن نیسبەتەکەی هەڵەیە یان نیسبەتەکەی لاوازە زەعفێکی تێدایە لە بۆ پێغەمبەر درود خوای لەسەر بی یان ئەوانی هەلبەستراون ئەوانەی بە درو بەزار پێغەمبەرەوە درودی خوای لەسەر بی و هەتا دوایی. بەڕاستی ئەوەی کە شارەزایەکی کەمی هەبی یعنی بۆی دەرەکەوی بەڕاستی فعلا خوای گەورە وەعدی داوە کە سنەتی پێغەمبەرەکەشی بپارێزی و جیاوازی حفظی قورئان لەگەڵ حفظی سنە ئەوەیە کە خوای گەورە ڕاستەوخۆ تەکەفولی حفظی قورئانی کردووە، بەڵام خوای گەورە کە تەکەفولی حفظی سنەشی کردووە لەڕێی یانی ئەو هەموو زانایانە لە هەر سەردەمەک بڵێن دەیان و سەدان زانای فەرموودە کە ژیانی خوانیان تەرخان کرد بۆ ئەوەی کە بەڕاستی وردبینی و لێکۆڵینەوە و توێژینەوە و دەرس و دیراسە لە حەدیسەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم بکرێتن بۆ ئەوەی کە بەڕاستی یەعنی خەلەلێکی زۆر بچووکی ئەگەر لە فەرموودەیەک هەبی ئاشکرایان کردووە، باسیان کردووە. تەنانەت نەک تەنیا ئەو ڕاویەی کە جێ متمانە بووە قسەیان لێ وەرگرتووە، تەنانەت یعنی ئەوانەش حەدیسەکانیان هەموو وەرنەگیراوە. ئەوانەی کە جێ متمانەش بوون، ئەوانەی کە عەدالە و زەبتیان تەواو بوو، ئەوجا حەدیس بە حەدیس دیراسەی حەدیسەکانی ئەوانەیان کردووە زانایان. ئەوجا ئەگەر بهاتبوو یەکێک لەوانە لە هەندێک لە حەدیسەکان هەڵەی بکردبوو ئەو حەدیسانەیان ڕەت دەکردەوە. بۆ یەکێ وەکو ئیمامی شەعبی کە قسەیەکی جوانی هەیە کە دەفەرمێت والله لو أصبت 99 مرة وأخطأت مرة واحدة لعدوا علي تلك الواحدة، کە دەفەرمێت واللهی ئەگە بێت و من لە سەد شت یان لە سەد حەدیس 99 حەدیسم تەواوبی یەک حەدیس هەڵەیەکم کردبی لعدوا علی تلك الواحدة لەسەرم حساب دەکرێت، لەسەرم ئەژمار دەکرێت، ئەم حەدیسە ڕەت دەکرێتەوە با من 99 حەدیسیشم ڕاست کردبی. بۆیە بەڕێزان ئەگەر دیقەت بدەین گەورە زانایانی حەدیسیش هەڵەیان لێ دەرکەوتووە و دوزرایتەوە کە فلانی کوڕی فلان، مالکی کوڕی ئەنەس، ئیسحاقی کوڕی ڕاهەوەی، عەلی و کوڕی مەدینی، یعنی تەنانەت یەکێ وەکو ئیمامی بوخاری مسلمیش بەدەر نەبووینە لە ڕەخنە و ئەوانیش ئینسان بووینە، بەشەر بووینە، مەعسوم نەبووینە، هەڵەشیان هەبووە. بەڵام گرنگ وایە ئایا ئەم هەڵانە تێپەڕ بووە لەسەر زانایان؟ نەخێر. بۆیە بەڕاستی ئەمە بەڵگەی مێژوویە ئەو گرنگیدانە کە بە فەرموودەکانی پێغەمبەر درودی خوای لەسەر بی دراوە لە مێژووی بەشەریەتدا نەبووە نەبووە و ناشبێ هەتا ڕۆژی قیامەت ئەو هەموو وردبینیە ئەو هەموو گرنگیدانە بە فەرموودەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم کە خودی پێغەمبەر صلی الله علیه و سلم مەنهەجێکی تایبەتی دانا بۆ بۆ هاوڵانی خۆی بۆ ئەوەی کە لەسەری بڕون بۆ ئەوەی چۆن مامەڵە لەگەڵ فەرموودەکانی پێغەمبەر بکەن درودی خوای لەسەر بی. کە پێغەمبەر صلی اللە علیە وسلم لە فەرموودەیەکی صحیح دەفەرمێت إياكم وكثرة الحديث عني إياكم وكثرة الحديث عني ومن قال علي قولا فليقل علي صدقا أو حقا ومن تقول علي فليتبوأ مقعده من النار. فەرمووی یعنی مەبەستان ئەوە نەبی کە زۆرترین حەدیث لەم بگێرنەوە، هەوڵ بدەن کەم بگێرەوە، بەڵام هەوڵ بدە بە تەواوەتی بگێرەوە وەکو خۆی بگێرەوە، ثم أداها كما سمعها یعنی رواها كما سمعها، کاتی کە حەدیث دەبیستی لەبەری بکە هەتا دەگێڕیەوە، کاتی کە دەگێڕیەوەش وەکو خۆی بگێرەوە. یعنی کۆمەڵە ڕێنمایی لە کۆمەڵە فەرموودە هاتووە کە بەڕاستی مەنهەجێکی تایبەتی دانابوو بۆ هاوڵانی پێغەمبەر درودی خوای لەسەر بۆ ئەوەی لەسەری بڕون، بۆ ئەوەی فعلا مامەلەیەکی تەندروست و مامەلەیەکی زۆر ورد لەگەڵ فەرموودەکانی پێغەمبەر درودی خوای لەسەر بی بکرێ، بۆ ئەوەی کە بەڕاستی بە ڕێکوپێکی و بە جوانی و بە سافی بە نەقی بە خاوینی بە پاکی بگوازرێتەوە لە بۆ جیلەکانی لە دوای خۆیان و هەتا. دوایی. بۆیە ئەو وردەکاریە، ئەو گرنگی پێدانە بە قسەکانی پێغەمبەر درودی خوای لەسەر بی، بە کردەوەکانی پێغەمبەر، بە تەقریرات، دانپێدانانی پێغەمبەر صلی اللە علیه و سلم بۆ قسەکانی سەحابە و کردەوەکانی سەحابە، ڕەوشت و ڕفتارەکان و بڵێن شەمائیلی پێغەمبەر صلی اللە علیه و سلم هەمووی نووسرایتەوە. یعنی ئەو گرنگی پێدانە پێغەمبەر صلی اللە علیه و سلم چۆن مامەلەی کردووە، چۆن هەستایتەوە، چۆن دانیشتووە، چۆن نانی خواردووە، چۆن ئاوی خواردەوە، چۆن نووستووە، یعنی تەنانەت ئەم وردەکاریە هەمووی لەبەر چی؟ لەبەرەوە چونکە یعنی نەک لەبەر تەنیا لەبەر خودی پێغەمبەر صلی الله علیه و سلم، بەڵکو لەبەرەوە چونکە ئەمە پەیامی خوای پێیە، چونکە ئەمە حوکمی خوایە، ئەمە وەحیە لەلایەن خواوە هاتووە، چونکە ئەمە دینە، ئەمە وەکو شەرعی خوایە، بۆیە دەبی بەو شێوازە مامەڵە لەگەل بکرێت. تەنانەت بەڕێزان یانی سوننەتەکیان داهێنا، ڕاویەکان، موحەدیسەکان، زانایانی حەدیس لە سەحابەوە بگرە هەتا دوایی سوننەتەکیان داهێنا، ئەویش ئەوەیە کە یانی الرحلە فی طلب الحدیث، کە جیان نەدەدایە کاتی کە حەدیسەک جارەوە هەبوو حەدیسەکە دەگەشتە ئەوان، بەڵام هەوڵیان دەدا کاتی کە دەپرسیاریان دەکرد ئەم حەدیسە چێ جێڕایتەوە، دەیانگوت فلان کەس جێڕایتەوە کە لە وڵاتێکی تر بووە. لە شارێکی تر بووە کە ئەو کاتە بەڕێزان وەکو ئێستا نەبووە هاتوچوو ئەوها ئاسان بی بە یەک دوو سەعات یعنی ئێمە بتوانین چەندین وڵات ببڕین. ئەو وەختی کابرا ئەو پەڕی لەوانەیە وڵاخێکی هەبووە لەسەری ڕۆیشتووە، جاروە هەبووە چەند مانگ لە ڕێ بووە تا گەشتە ئەو شارە ئەو وڵاتە. بۆیە بەڕاستی ئەمە ئەمەشیان داهێنا بەس فی سەبیل ئەوەی کە تەوسیقی حەدیسەک بکەن. یعنی حەدیسەکە علمەکە پێی گەیشتووە بەس تەنیا بۆ ئەوەی کە بەڕاستی متمانەی زیاتر پیا ببیتن بەو فەرموودەیە یان بۆ ئەوەی سەنەدەکە کەمتر ببیتەوە بۆ ئەوەی حەدیسەکە بەهێزتر و بەقوەتر بی کە پێ دەگوترێ ئیسنادی عالی یان علو سەند. یعنی بەلایانەوە ئاسایی بوو کە هەر یەک لەوانە ئەو هەموو ماندووبوونە بچێشی، ئەو هەموو زەحمەتە، ئەو هەموو ڕێیە ببڕی، بە مانگەک لە ڕێی دەڕویشت لە وڵاتێک بۆ وڵاتێک، لە شارێک بۆ شارێک، بەس بۆ ئەوی بچتە لای ئەو کەسەی کە ئەو حەدیسە لێی دەرچووە، بۆ ئەوی بزانی ئایا ئەم حەدیسە تەواوە وەکو خۆی پێگەیشتووە یان نە. بۆیە بەڕێزان یعنی چەند نمونەیەک بە خێرایی باسی ئەو بابەتە دەکەین. بۆ نمونە ئیمامی بخاری لە صحیحەکەی خۆیدا لە کتابی علم بابێکی داناوە بە باب بە ناوی الخروج فی طلب العلم، بابەکی ناوە الخروج فی طلب العلم، دەفەرمی چی؟ ورحل جابر بن عبد الله مسیرة شهر إلى عبد الله بن أنيس في حديث واحد. سبحان الله. دەفەرمیت یعنی جابر بن عبد الله کە یەکێکە لە هاوڵانی پێغەمبەر صلی الله علیه وسلم، صحابیەکی پێغەمبەر صلی الله علیه وسلم، بەڵام لە دوای وەفاتی پێغەمبەر صلی الله علیه وسلم کاتی کە حەدیثێک پێ دەگەیتن ئەو حەدیثە لەلایەن عەبدوڵڵای کوڕی ئونەیسە، دەفەرمێت وەڵاهی یەک مانگ بەڕێوە ڕۆیشت ها هەتا گەیشتە عەبدوڵای کوڕی ئونەیس بۆ ئەوەی حەدیسەکە ڕاستەوخۆ لە دەمی ئەو ببیستی، بۆ ئەوەی دڵنیا بێ بزانێ ئەم حەدیسە حەدیسی پێغەمبەر صلی الله علیه وسلم یان وەکو خۆی گەیشتوتە ئەو یان نە. باشە خەتیبی بەغدادی بۆ نمونە دەفەرمی چی؟ دەفەرمیت لە دەجێرتەوە لە ئەبو العالیە کە دەفەرمی چی؟ طبعا دەفەرمیت كنا نسمع عن أصحاب رسول الله صلى الله عليه وسلم. ئەبو العالیە دەفەرمیت ئێمە کاتی کە حەدیثمان دەبیست لە هاوڵانی پێغەمبەر درود خوای لەسەر بی فلا نرضى حتى خرجنا إليهم فسمعنا منهم. دەفەرمێت ئێمە جارو هەبوو حەدیث دەگەیشتە مە کە ئەو حەدیثە یعنی هاوڵانی پێغەمبەر صلی الله علیه و سلم ئەم حەدیثەیان جێڕایتەوە، بەڵام دەفەرمێت ئێمە ڕازی نەدەبوون، دەڕوشتین هەتا دەچوینە لای خودی ئەم هاوڵانە ئەم سەحابانە بۆ ئەوەی کە حەدیثەکە ڕاستەوخۆ لەوان ببیستین. پرسیاریان لە ئیمام ئەحمەدی کوڕ حەنبەل کرد کە یەکێک پرسیاری کرد فەرمووی رجل يطلب العلم يلزم رجلا عنده علم كثير أو يرحل؟ قال يرحل يكتب عن علماء الأمصار فيشافه الناس ويتعلم منهم. یەکێک هات پرسیار لە یەکێک لە گەورە ئیمامەکان و محەدیسەکان و ئەمیر المؤمنین فی الحدیث کە ئەحمەدی کوڕی حەنبەلە کە یەکێکە لە مامۆستایەکانی ئیمامی بوخاری، یەکێک پرسیاری لێ کرد فەرمووی باشە هەرێ ئێمە چ بکەین، بچین لای یەک لە مامۆستایەکان کە علمی زۆرە زانستی زۆر زۆرە، بچین لای ئەو تەنیا حەدیث بخوینین علم فێر بین، یان سەفەر بکەین بچینە وڵات و شارەکانی تروانە؟ فەرمووی نەخێر سەفەر بکە، بڕۆ دەرچوو، چونکە تو کە دەچی دەچی هەر شوێنێک دەیان بڵێن زانا و عالم دەبینی، لای هەر یەک شتێکی جیاواز فێرەبی، بڕۆ. لای زۆرترین زانا و عالم دەرس وەربگرە. ئەنەسی کوڕی مالک ڕەزامەندی خوای لەسەر بی دەفەرمیت كان إخوان على عهد رسول الله صلى الله عليه وسلم. دەفەرمێت دوو کەس برای یەکتر بوون لە سەردەمی پێغەمبەر صلی الله عليه وسلم. فكان أحدهما يأتي النبي صلى الله عليه وسلم والآخر يحترف. فشكى المحترف أخاه إلى النبي صلى الله عليه وسلم فقال لعلك ترزق به. فەرمووی دوو کەس برانە لە سەردەمی پێغەمبەر صلی الله عليه وسلم، یەکەک دەهاتە خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ ئەوەی حەدیث لێ وەربگری، ئەوەکەی تر براکەی تر دەچوو خەریکی ئیش و کاری خۆی دەبوو، یعنی خەریکی تیجارەت و ئیش و کاری خۆی دەبوو. دوای ئەوە ئەو کەسە ئەو تاجرە براکەی بڵێن ئەوەی کە خەریکی ئیش و کارە هاتە خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم، شکایەتی کرد لە براکەی. هاتە خزمەت پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی براکەی من هیچ ئیش و کار ناکات، تەنیا بەردەوام دێتە خزمەت تو بۆ ئەوەی حەدیث لە تو وەربگری، کەچی بەس من خەریکی ئیش و کارم. پێغەمبەر صلی الله علیه و سلم نە فەرمووی چی؟ فەرمووی لعلک ترزق به، فەرمووی وازی لێبینە لێگەڕێ، ئەسڵەن ئەو ڕزقەی کە خوای گەورە بۆ توش دەنێریتن بەهۆی ئەوە، چونکە هاتووە علم فێربی، هاتووە حەدیث وەربگری. باشە بۆیە ئەبو هورەیرە ڕەزامەندی خوای لەسەر بی دەفەرمی چی؟ جزأت الليل ثلاثة أجزاء، دەفەرمێت من شەوم دەکردە سێ بەش، ثلثا أصلي بەشەک نوێژم دەکرد، وثلثا أنام بەشەک دەنووستم، وثلثا أذكر فيه حديث رسول الله صلى الله عليه وسلم، و بەشی سێمیش تایبەتم دەکرد بە حەدیسی پێغەمبەر صلی الله علیه و سلم. بزانە بەڕێزان ئەو گرنگی دانە بە حەدیث. بۆیە ئەنەسی کوڕی مالک دیسان دەفەرمیت كنا نكون عند النبي صلى الله عليه وسلم فنسمع منه الحديث فإذا قمنا تذاكرناه فيما بيننا حتى نحفظه. دەفەرمێت ئێمە کاتی کە لە خزمەت پێغەمبەر صلی الله علیه و سلم کە حەدیثمان دەبیست، کاتی کە هەر دەستاین ئێمە یەکسەر مراجعەمان دەکرد، بەردەوام دەمان خویندەوە بۆ ئەوەی کە لەبەری بکەین. ئیدی ئەم گرنگیدانە پێی بۆچی ئەگە بێت و مەسەلەن بەڵگە نەبی حجە نەبی ئەگە بێت و ئەدی ئەمانە بەڵگە نین، بەڵگەی مێژووی نین کە لەسەر ئەوەی کە خوای گەورە لە ڕێی سەحابە و تابعین و لە ڕێی ئەو هەموو زانستە و ئەو هەموو زانایانە کە سوننەتەکەشی پاراستووە. بەڵێ بۆیە ابن عباس ڕەزامەندی خوای لەسەر بی دەفەرمێت اذا سمعتم مني حديثا فتذاكروه بينكم، کاتی کە حەدیسەک لە من دەبیستن ئێوە چ بکەن؟ مراجعە بکەن لە بەینی خۆتاندا بۆ یەکتر بڵێنەوە. ئیمام علی کوڕی ئەبی طالب دەفەرمێت تذاكروا الحديث فإنكم إن لم تفعلوا إن لن تفعلوا يندرس، دەفەرمێت ئێوە حەدیث کە دەبیستن لەگەڵ یەکتر دووبارە بکەنەوە و دەبارە بکەنەوە بۆ ئەوەی لەبەری بکەن، چونکە ئەگەر وا نەکەن حەدیثەکە لەناو دەچی. بۆیە بەڕێزان ئەها ئەمە بوو مەنهەجی سەحابە. دوایێ شوێنکەوتووەکان لەسەر هەمان ڕێباز و مەنهەج ڕۆیشتن. بۆیە لە هەموو سەردەمەک ئەو وردبینی و ئەو دیراسە و ئەو بەحس و لێکۆڵینەوە و بەدواداچوونی ورد کراوە لە بۆ هەموو حەدیسەکان، تەنیا نەک لە بۆ حەدیسەکان بەلکو لە بۆ ڕیوایەتەکان، لە بۆ هەر سەنەدەک لە بۆ، چونکە زۆربەی حەدیسەکان چەندین سەنەدی هەیە، سەنەدی جیاوازی هەیە. بۆیە ئیبن ڕەجەبی حەنبەلی کاتی کە وەسفی مەنهەجی عولەمای حەدیسەکە لە متقدمین دەفەرمی چی؟ کان لهم فی کل حدیث نقد خاص، یعنی لە بۆ هەموو حەدیسەک، لە بۆ هەموو ڕیوایەتەک، لە بۆ هەموو سەنەدەک لێکۆڵینەوەی تایبەتی هەبوو، بەدواداچوون و بەحسی وردی بۆی دەکرا. بەڕێزان ئەوانە هەمووی ئەو هەموو دەیان کتێب دانراوە، کتوبی تاریخ و تەراجم و سیەر و تەرجەمەی هەموو ڕاویەکان، تەنانەت ئەوە یەک حەدیسیشی گێڕابیتەوە لە پێغەمبەر صلی الله علیه وسلم تەرجەمەکەی ژیاننامەی بڵێن تۆمار کراوە لە بۆ ئەوەی بۆ ئەوەی حەدیسەکەی وەردەگیرێ یان ڕەت دەکرێتەوە. بۆیە بەڕێزان ئەم بابەتە زۆر فراوانە، زۆر درێژە. ئەمە تەنیا بۆ ئەوەی بزانین ئەگەر یەکێک شارەزایەکی سادەی هەبی لەسەر بڵێن مێژووی سوننەتی پێغەمبەر صلی الله علیه و سلم، ئەوجا بۆی دەرەکەوی دڵنیا دەبی کە بەڕاستی خوای گەورە وەعدی خۆی جێبەجێ کردووە بۆ ئەوەی کە قورئانی پاراستووە و دینەکەی پاراستووە بە قورئان و بە سوننەتی پێغەمبەر درودی خوای لەسەر بی. وآخر دعوانا الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين.